سلاو بینرانی برزی کنالی اوتومبیل لکنالی اوتومبیل و او ماوی سالکه لگل تانین امرو بابانی سالیادی دامزراندنی کنال و پیجا کمان پیم خوش رو ویدیو کرد لسر او بکم که ام کنالا چون دروز بو و چون بره و دبریت و چند ویدیو من هبوا و کام ویدیو زیادترین بینینی هبوا و چه گرفتک من هبوا لو سال دا و چون چاره سر ما کردوا کانال اوتومبیل کانال کتابت با بواری اوتومبیل کامل بابت لسر بواری اوتومبیل بلاو کنوا و تا چاره سر یا شتی خوش لسر اوتومبیل اوتومبیلی جوان بلاو کنوا هنه بابت که خوم لما لو چاکی اکم و تجربه کم لسر سیار اکم و تجربه گوازما بو بینر تا که وانش بتوان لما لو کشکانی اوتومبیلی خوان چاره سر بکن بیهوی که ببنا لایفیتر پیام خوش با اوت تجربانه بگواز مو چونکه وعی کی کم هی و تا خلق لایه مهر اتومبیل که تیک چوی اکسری با با لایفیتر بلام هنده که شهی زوزور آسان اکری تو لما لو چار سری بکی با بیوی که بی با لایفیتر اوشتان لبیر نچه که زور بی خلق توشی کشه اک بنا هنه فیتری خراب هی لصناعه دا اتومبیل که نبنا لا اوفیترانا کاملا اشتیان پی گورن لکوتای دا اشتیکی زور بچوک دارد چه دوی صرف کردنی 200-300 هزار دینار در اکوی کشتیکی زور زور آسایی یعنی زور زور بچوک او کشی دروس کردوام اکرار لیکم او چار سر بکری یا خود فحص بکری بزن ری چار سر بکری من بستی من لبلاو کردنوی زانیاری تنها اویا من فیتر نیم من ارزومندی بواری اوتومبیلم تاکی کردن و کن لسر اوتومبیلی خوم کم بر روی زانستی ل سرچاوا انگلیسی کن و سرچاوا جهان کن و خنوی لسر کم و او تجربه تام باقی از ما من نال من زور باشم بلام حالم داو بشه و از کی زانستی آن است که هم بخوان ما رنگ حالشم کردی بله کاملا بابت بلام اتر و تجربه او ای کم اوی حزی دی به ببینه و تحقیقات و او اکری سری ویدیو کنم بکه سرتا که دستم پیکر با موبایلی کی بچوک و دستم به ایش کان کر دو تر که لگل ایش کردن ماد بوم در کوت که یه شی مایکم هیا مایکم هینا لجاتی دانه سی دانم هینا ما وی کتر که ایشم کر حزم لکر ایش که پیش که بی بینیم که شی روناکیم هیا تا اصلا چاره سرم نکردو بلام چاره سری کی سرتا این بو کردو پاشان کشی کمترم هبو قرز بونه اتوانی منتاجم بکل حالتی کوالتی برزی ویدیو دا اوش کشی یک بو لگل اوی که من هولم ادا ایشکه باشتر کم کشی که گورترم با دروس ابو و پیویسی با چار سر کردن هبو لروی با بلیم کمپتر و او کامیر و ستاند و ایتر با توانه شخصی توانی مستند و لینز و هنده روناکی و مایک بکرم هنده شان پیوستیان با کرین هی بلام کارکی من کارکی خوب بخشی دستکوتی مادی تیانیه بوی کما کما لگل لپال ایشکانی خوش موا او ایشکم وکو حزک و خلیه که وکو اسفاده که بو خلقی که سری ویدیو کنم بکن لماوی او سال ده هولم دا یارمتی زیادترین کسب دم لرگای نام و نام بونیرن که شیک عرض کن اوی بیزانم ولی من دم اوی نزانم سرچ کم گران کم ل اینترنت اوی تجربه ها و بیاسی کردی بیه تجربه کی بود گواز موا هشا لبابة تکه ایم انتی نگم لی ولی می بون عدوز موا ولی می دم موا باید که من نزانم ببورم هنی خلق زود دست خوشیان لی کردم زور بی دست خوشیان لی کردم بلام تاکو تروک لم لولو لا کسانی که با گالته این با ایشه هاتو ها سپاس یعنی کم اوان گالته که هم باشته کردو من هستاوم ایشم لسر کردو باشترم کردو استاج رو بردامی لحولی و دام که باشترین ایش بکم امرو 15/2/2019 ماوی سالک تیپ ریوه لسر دامزراندنی کنال و پیجی اوتومبیل لماوی سالک بطنها کارم کردوه بداخوه یک دو برادرم هبو هولیان داوکو آدمن کار بکن لپیجی کده بلام او طاقته این نبو بایه بطنها مامو هر بطنها کارم کرد کارکی زوری پیویستا
شەوی درێن بە نیزوو نیوە شە و جاروەها بەشتن داخل کردووە. پێم خۆش بووە خەندێ بکەم سەر لێوتان سوادێ بگێنم بە ئێوە زانیارێکتان پێ بگێنم و هەروەها وەکو حەزێکی شخصی بووە بۆیە ئەمە کارێکی دوولایەنێ هەم بۆ خۆمە و هەم بۆ بینەرە. لە ماوەی ساڵێکە کۆمەڵی ڤیدیۆی زۆرمان دروست کردووە و بڵاومان کردووتەوە لە یوتیوب و لە پێجەکەماندا. بە پێی یوتیوب لەو ڤیدیۆیانەی کە زیاترین بینیان هەبووە، ئەو ڤیدیۆی کە باسی ئەوم کردووە ئایا ئۆتۆمبیل گەرم کردنی دەبێت لە زستاندا، ئەوە زیاترین بینینی هەبووە تاوەکو ئێستا. لە دوای ئەوە ڤیدیۆی دووەم کە باسی ئەوم کردووە کە چۆن ئەزانی یاخود چۆن جۆری دیسکێکی باش دەستەکەوەیە کە بۆ ئۆتۆمبیلەکەت بەکاری بهێنی، ئەوەش لە مەرتبەی دووەم دێت. لە خاڵی سێمدا ئەو ڤیدیۆیە کە باسی ئەوم کردو چۆن ئەزانی کە ئۆتۆمبیلەکەت ئێرباگی تەقیوە یاخود چاکراوەتە یاخود چاک نەکراوەتەوە. ڤیدیۆی چوارم باسی ئەوم کردو کە چۆن بتوانی ڕۆنی گێڕی ئۆتۆمبیلەکەت بگۆڕی لە ماڵەوە، هەموو ڕۆنەکە بگۆڕی، ئەوەی ناو تۆرباینەکە و ناو کێسەکە. ڤیدیۆیەکی تێروتەسەلم لەسەر ئەوە کردووە بەبێ ئامێر، بەبێ ئامێر هەر بە ئۆیل پۆمپی گێڕەکە ئەو ئیشەم کردووە. ئەوەش لە خاڵی چوارم یاخود مەرتەبەی چوارم دێت لە باشترین ڤیدیۆیەکان یاخود پڕبینینترین ڤیدیۆ. لە دوای ئەوە باسی ئەوم کردووە کە چۆن ڕۆنێکی باش هەڵبژێری بۆ بزوێنەری ئۆتۆمبیلەکەت لە خاڵی پێنجەم هاتووە. شەشەم پڕبینترین ڤیدیۆ ڤیدیۆی ئەوەیە کە چۆن عەقڵی ئۆتۆمبیلەکە سفرکەیتەوە کە بگەڕێتەوە ئەو کاتێک کە چۆن لە شەریکە دەرەکەی سفرە بیگەڕێتەوە سەر ئەو کاتە. ڤیدیۆی حەوتەم باسی ئەنتیفریزم کردووە، ئەوەش لە سەرەتای زستانە بوو، لەسەر داواکاری هاوڕێکا بوو، هاوڕێکی بەرنامەکەمان بوو کە داوای ئەوەی کردبوو کە چۆن ئەنتیفریز چییە، چۆنە گۆڕدرێ، سوادی چییە، جۆرەکانی چییە، مێژووەکەی چییە. بەرنامەکی تێر و تەسەلم کردووە لەسەر ئەو بابەتە، ئەتوانن سوادی لێ بکەن. پێم وایە حەوتەم پڕبینترین ڤیدیۆ ڤیدیۆی ئەوەیە کە چۆن کەتەلۆکی ئۆتۆمبیلەکەت لە ئینتەرنێتە داونلۆد دەکەی، ئەوە پڕبینترین ڤیدیۆ بۆ با بڵێم لە حەوتەمین مەرتبە بووە. بۆ ئەو ئۆتۆمبیلانی کە لە ئەمریکا و دنیا خود واردی خەلیجن شێرێکی کەتەلۆکیان نەماوە، توان بەو شێوەیە کەتەلۆکی ئۆتۆمبیلەکان پێیاکەن. نوێمین پڕبینترین ڤیدیۆ باسی بابەتی پلاکم کردو کە چۆن شتێک پێڵەن گاپینگ، گاپینگ چییە؟ ئەو بەتاڵی نێوان فەحمەی پلاکە و سەرە پلاکێ کە ئاگرەکە لە نێوانی دروستە بێ گاپینگ چییە؟ لە ڤیدیۆی تێروتەسەلدا باسی ئەوم کردووە، ئەوش نوێم پڕبینترین ڤیدیۆ بووە. دەیەم پڕبینترین ڤیدیۆ ئەو بوو کە باسی ئەوم کرد کە چۆن ئۆتۆمبیلەکەت ئامادەکە یاخود تاقیکەیتەوە بزانی ئامادە بۆ وەرزی زستان یاخود نا لە ڕووی تایە و قایشی ماسیحە و کۆمەڵی بابەت کرد. ئەوە دەیەم پڕبینترین ڤیدیۆمان بووە. ئەتوان هەموو سوادە لێکەن لە کەناڵی ئۆتۆمبیلدا هەیە کە لینکتان بۆ دانم لەم بەرنامەیە، توان بگەڕێنەوە سەری. حەزم لێ بوو لە کۆتایی بەرنامەکەیە باسی ئەوە بکەم کە یوتیوب لەگەڵ فەیسبووک سێری ئەوە کاتە کە بینەری ئەو کەناڵانە، کەناڵ و پێجا تا چ ڕادەیەک پەیوەندیان باشە لەگەڵ کەناڵ یاخود پێجەکەیە. بۆ نمونە لە ڕووی شێرە لایکە، ناساندنی بە خەڵکیە، مەسەلەی کۆکردنی شێر و لایک و شتیوانە بێت. بەڵام فەیسبووک ئەگەر هاتوو یاخود یوتیوب ئەگەر هاتوو لایکێکی زۆر ببینێ، شێرێکی زۆر ببینێ، ئەو وا ئەکا زۆرترین کەس ببینێ لەگەڵ کەمبوونەوە ئەو بابەتەش، وا ئەکا کەمترین کەس ببینێ. سیاستەکەیان وایە بەو جۆرە کارەکەن. هیوادارم بۆ ساڵیادی دووەمی پێج و کەناڵی ئۆتۆمبیل لەگەڵم دابن و بەو شێوەیە ڤیدیۆکی ترتان بۆ ئامادە بکەم. زۆر خۆشحاڵە بم. کاتێکی خۆش وام لە شتاقیتانە. خواهفیس. بۆ ئاگاداربوون لە دابەزینی دو هەمین ڤیدیۆمان، تکایە یوتیوب بکەنەوە، پاشان بە دوای وشەی ئۆتۆمبیل بگەڕێن، دواتر کەناڵەکەمان کلیک بکەن، ئینجایەکی لە ڤیدیۆکان بکەنەوە. لە خوارەوەی ڤیدیۆکە شێوەی جەرەسێک هەیە، ئەو جەرەسە کلیک بکەن، بەو شێوەیە ئاگادار دەکرێنەوە کە دو هەمین ڤیدیۆمان دابەزیوە.